زوو هاوکات بە پێویستی دەزانین بە شەبوجی پترۆ دۆلار لا دۆلارێکەوە بۆ 5 دۆلار زیاد بکرێت و هەوڵ بدرێ و بەرهێنان لە شێوەکانی غازی سروشتی کەرکووکدا بکرێ کە ماوەی چەندین ساڵە بێەوەی هیچ سوودێکی لە وەربگیرێ بەفیڕۆ دەچێت. هاوکات پسپۆڕێکی بوارینەوت ڕایگەیاند شێوەکانی غازی سروشتی کەرکووک زۆر گونجاون بۆ بەرهێنان. نوێنەرانی کورد لە ئەنجومەنی نوێنەرانی عێراق داوا دەکەن پەلە بکرێت لە جێبەجێکردنی پرۆژە یاسای نەوت و غاز، هەروەک زیادکردنی بەشە بوجەی پترۆ دۆلار لە دۆلارێکەوە بۆ 5 دۆلار کە سوودی دەبێت بۆ پارێزگا بەرهەمهێنەرەکانی نەوت بەتایبەتی شاری کەرکووک. داوای ئەوەشیان کرد هەوڵ بدرێت بۆ بەرهێنان لە شێوەکانی غازی سروشتی کەرکووکدا بکرێت کە ماوەی چەند ساڵەکە بەفیڕۆ دەچێت بێ ئەوەی هیچ سوودێکی لێ وەربگیرێت. کەرکووک کە ئەوە نەوتی لێ دەرەهێنرێ ئەو پترۆ دۆلارە ئەو پارەیە ئەگەڕێتەوە بۆ خەڵکی کەرکووک بۆ ئەوەی بۆ ئەو پرۆژانە کە دانراوە پرۆژەی لەسەر بکرێ و هەروەها بترێ بە خەڵکی کەرکووک لەبەرەوەی بەڕاستی با ئەو خەڵکە بزانێ ئەم پارەیە بە بەلاش نەهاتووە بۆ خەڵکی کەرکووکی ئەو شارانی کە نەوت دێرن لەبەرەوەی ژنگە پیسەکە بۆ تەندروستی باش نییە، کۆمەڵێ شتی خراپی لێکەوێتەوە، نەخۆشی لێکەوێتەوە. لەبەرەوە ئەوە کرا بە بڕیارێکە یەک دۆلار لێ بەرمیلێکە بنێرێ بۆ خەڵکی ئەو شارانی کە نەوت دەرێنن، کەرکووکی شێکشێکە لەو شارانە کە سوودمەند بوو لەوە، بەڵام بەداخەوە بۆ ماوەی نزیکەی بۆ 2013 کە نەوت ساڵ دەرەهێنرێ بۆ 14 پترۆ دۆلار پارەکەی نێرێ، بەڵام ئەو پارەیە بۆ بەداخەوە ئەمساڵ نەنێراوە و هەروەها کە یاسایەکی تر هەیە لە 1 دۆلارەوە بوو بە 5 دۆلار، تا ئێستا 1 دۆلارەکەیش نەنێراوە بۆ 2014 کە لە 2013 دەرهێنراوە. لەگەڵ ئەوەیش ئێمە وەک ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی کەرکووک لە ئەنجومەنی نوێنەرانی عێراق داکۆشیەکەین بۆ ئەوەی ئەو یاسایە جارێتر چڕ بکرێتەوە. ئەم قانونە ئەگەر بێت و تەطبیق بکرێت بە زووترین کات و بە شێوەیەکی باش و ڕەزامەندی شاری کەرکووکی تیابێت، زۆر زۆر یارمەتیدەرە هاوکاریەکە بۆ شارەکەمان. وەکو لای هەموومان ئاشکرایە کە کاتێ پترۆ دۆلار تەخسیس کرا بۆ شاری کەرکووک، بەڕاستی توانی شاری کەرکووک شارەکەمان ببوژێنێتەوە بە نزبەیەکی باش باش کە تعیناتی تیابوو، استثماراتی تیابوو، هاوکارێکی زۆری باش تیابوو. پسپۆڕێکی بواری نەوتیش لە کەرکووک ئاماژە بەوە دەکات شێوەکانی غازی سروشتی پارێزگای کەرکووک زۆر گونجاوە بۆ بەرهێنان و بە پێویستی زانی ئیدارەی پارێزگای کەرکووک هەماهەنگی لەگەڵ وەزارەتی نەوتی عێراقدا بکات بۆ پێشخستن و زیادکردنی داهاتی نەوت و کار لە سەر و بەرهێنانی غاز لە شارەکەدا بکات بۆ ئەوەی سوودی زیاتر بە شارەکە ببەخشێت. بەڕاستی ئیداری کەرکووک و دکتۆر نەزمەندین توانییان چۆن چۆنی ئەم پارەیە سەرف بکەن و توانییان بگەنە سیغەیەکە ئەم پارەی بە چاکترین شێوە و باشترین شێوە سەرفکرێ بۆ کەرکووک. لەبەرەوەی کەرکووک ساڵەهای ساڵە کەس نەهاتووە یەک دیناریکی بۆ سەرفکات. ئەبینین کە لەم چەند ساڵی ڕابردووە ئەو پارەیە بە شێوەی سەرفکرا و هەمومان ئەبینین کەرکووک وەزعی چۆن بوو. ئەگەر بێت و بگەڕێینەوە مێژووی خۆمان، ئەبینین لە زمانی باو باپیرانمانەوە ئەم غازە لە کەرکووک و لە هەموو عێراق بە شێوەیەکی گشتی هەر بەفیڕۆ ڕووە. لەبەرەوەی ئێستا کاتی ئەوە هاتووە، ئێستا کاتی هاتووە، بینی ئێستا لە کوردستان چەندەها کۆمپانی نەوت و غازی هاتوونەتە کوردستانە و لەو کۆمپانیانە و بە هەمان شێوە کۆمپانی کە ئێستا لە باشووری عێراق کار دەکەن، هەمان ئەو کۆمپانیانە ئێستا پرۆژەی وایان ئامادە کردووە ئەوان ئامادەن بێن ئەم غازی کە ئێستا ئێمە بفیڕۆ دەین ساڵەهای ساڵە، ئەوان بێن یارمەتیمان بن و ئەوان بێن ئەم غازەمان بۆ بکەن بە پارە. ئەم غازە ڕۆژانە ملیۆنەها دۆلارمان لێ ئەڕوا بەبێ ئەوەی هیچ هەستی پێ بکەین و ئەگەر نەڵین سەروەتەکەی بایی سەروەتی ئەو نەوتەیە کە ئیفرۆشین و کە دەستمانەکەوێت هیچ نەوێ نیوانی و لەوانێ شتێ زیاتریش بێت. وەک ئەندامانی ئەنجومەنی نوێنەران داوایان کرد زیادکردنی داهاتی نەوت و بەشە بوجەی پترۆ دۆلار لە 1 دۆلارەوە بۆ 5 دۆلار دەبێتە مایی زیاتر پێشخستنی شارەکە لە سەرجەم بوارەکاندا و هاوکات سوود وەرگرتن لە غازی سروشتی کەرکووک کە چەند ساڵەکە بەفیڕۆ دەچێت، ئەویش وێستگەیەکی گرنگی دیکەیە بۆ بوژاندنەوەی شارەکە. تای حاج عبدالله، کانالی ئاسمانی کەرکووک.